وەک وەزانن من ئێستا لە دوکانێکی فرۆشتنی سەوزە و میوەیام لەگەڵ میوە فرۆشێکا یاخود لەگەڵ بەقاڵێکا باس لە ئەوە ئەکەین لە کاتێکا ئێمە کە سەردانی ئەم دوکانانە ئەکەین چۆن بتوانین شووتییەکی زبر و شیرین و سوورمان دەست کەوێ چۆن بزانین ئەم شووتیەی کە هەڵی ئەگرین و ئەیبەینەوە بۆ ماڵەوە شووتییەکی زبر و سوور و شیرینە. وەک وەزانن شووتی یەکێکە لە میوە هاوینەکان، بەتایبەت لەم وەرزانەیا خواستێکی زۆری لەسەرە. جا چی لەوە خۆشترە کە تۆ ئەو شووتیەی ئەیبەیتەوە بۆ ماڵەوە، ئەو شووتیە بێ کە خۆت مەبەستە. بۆی کە بزانین چۆن شووتییەکی باش هەڵبژێرین لە دوکانێکی لەم شێوازەیا، پێویستە زانیاریمان لەسەر چی هەبێ. ئەم بابەتە گفتوگۆکەم لەگەڵ کاکە پیرانە کە ماوەی چەند ساڵێکە سەرقاڵی فرۆشتنی سەوزە و میوە جۆراوجۆرەکانە. کاکە پیران سڵاوە لێ بێ ئەم کاتەو باش. زۆر سوپاس. کاکە پیران پێم بڵێ تۆ چەند ساڵە سەرقاڵی ئەم وەڵا کارەی؟ نزیکی پێنج ساڵە سەرقاڵی ئەم ئیشەم. زۆر باش. زیاتر بڵێین کە من ئیشەم ئەکرد ئیشی عەرۆکەمان ئەکرد بڵێین میوەمان ئەهێنا شوتیمان ئەهێنا تر بابەتی ئەم سەوزەکە. زۆر باشە. ئیتر شوتیش ئەنواعی هەیە. کە تۆ بتەوێ شوتیەکی باشت دەست کەوێ بەپێی سەوتەکەیە ئێستا کەم کاتە هاتووە شوتی پێنجوێن بە دەرەجەی یەک. باشترین شوتی شوتی کوێیە؟ شوتی پێنجوێنە. بۆ چ تایبەتمەندیەکی هەیە شوتی تایبەتمەندیەکەی پێنجوێن؟ ئەوەیە شوێنەکەی سازگارە ئاوێکی فێنکی پیا ئەکەن باشە. دەرمانی کەمترە نا زۆربەی شوتی هەمووی دەرمانی هەیە دەرمان بەکارێنن ڕەنگ بەکارەهێنن بەس شوتی پێنجوێن وا نیە. شتێکە تامی خۆی هەیە تامی تایبەتی هەیە خەڵک لە لە هەولێرەوە بۆی دێ ئەیبەن بۆی پێنجوێن ئەمانە بەکارئەهێنن کاڵەکەکەش عەینەن شت ئەم کاڵەکە عەینە شەری پێنجوێنە تامی تایبەتی خۆی هەیە ئەوەنە بەتامە وازانی وەکو بڵێی پاقلاوە ئەخۆی ئێمە خۆمان پێی ئەڵێین کاڵەکێک بە تامی پاقلاوە ئەمە تامی ئەمەیە ئەمەش پێی ئەڵێین کاڵەکە پێنجوێنە بە تامی ئەنەناس زۆر زۆر هەی باشە پێنجوێنە زۆر باشە ناوی کەواتە سەوزە ئەمە. هەرچەنە خۆمان وتمان بەس قسە لەسەر شوتیەکەین بەڵام تۆ کاڵەکیشت ئەها هێنایە ناو قەسم ئەوەیە باسەکەوە زۆر شوتیەکە باشە سەر بە پێنجوێنە بڵێین زۆر زۆر شتی باشە پێنجوێن دەگمەنە و خەڵک زۆر زۆر بەدوای کەواتە ئەگەڕێ. لەم کاتەی ئێستا لەم وەرزەی ئێستا باشترین شوتی و کاڵەک شوتی و کاڵەکی هی پێنجوێنە پێنجوێنە بەڵێ. باشە بۆ ئەوەی کە ئێمە شوتیەکی زبر و سور و شیرینمان دەست کەوێ بەڵێ گیان. لە کاتێکا کە سەردانی ئەم دوکانانە ئەکەین ڕەنگە زۆرینەمان بە تەنها بە تەپەی شوتیەکە بزانین کە ئەم شوتیە سوورە شوتیەکی باشە یاخود شوتیەکی خراپە هەر بە تەپە یاخود چ شتێکی تر هەیە کە گرنگ بێ لە شوتیە؟ بەس سەوتەکە هەر دەرئەکەوێ سەوتەکەی کە پیای ئەکێشی ئەگەر نەرم بێ ئەوە ئیعتیادی ئەڵێن ئەگەر تەپەی زۆر بێ ئیتر ئەوە شوتیەکی باشە. بەس ئیستا کە پیای ئەکێشی سەوتەکەی خۆت ئەبێ بزانی سەوتەکەی ڕەق بێ ناو شوتیەکە دەماری هەیە. باشە ئەگەر برادەران بتوانن یەک دوو شوتیمان بەنێ بۆ ئەوەی کە هەر بە کرداری ئەو بابەتە بۆ بینەرانی ئازیز. شوتێکمان بەرێ با ئەگەر ساغ کاکە بێ. زمناکۆ هاوکارمان بێت شوتیەکمان باتێ. شوتێکم بەرێ با سوور و زبر بێ. کاکە زمناکۆ سوور و زبر و شیرین بێ با بزانین وا ئەبێ جا هەر لێرەشا کاک پیران شەرتیەکەین با بزانین شوتیەکە بەو شێوازە ئەبێت جا پێم بڵێ هەنێ شوتی هەیە لایەکی بۆ نمونە سەوزێکی زۆر کاڵە یاخود زۆر کاڵتر بۆتەوە ئەمە فەرقی چیە لەگەڵ ئەو شوتیانەی کە ڕووکاری دەرەوەی زۆر بێتەوانەوەی عەرزەکەیە. ئەگەر زۆر زۆریش ئەگەر سپی نەبوو زەرد بوو بێ سە ئەو لای زیاگەیی بووە ئەو لای چۆن ڵێی ئەونە ماوەتەوە گەرما لێی ئەیا زیا ئەگەی و زەرد دەبێ بەس ئەگەر سپی بێ هی عەرزەکەیە زۆر ئەسە باش. عەرزەکە کە دائەندرێ بەی هەڵیگری هەر ئەو لای سپیە بێ زۆر هیچ باشە هەر مشکلەیەکی شوتێکە نیە. لە کاکە زمناکۆ وەرگرە باشە جا کاک پیران ئەڵێن زۆر شوتی هەتا گەورە بێت زبر و سور و شیرین ئێ ترە وایە بێ هەتا گەورە بێ بۆچی وایە. شوتی گەورە ئێ زۆر وایە زیای بەتامترە؟ دەبێ. بۆ گۆڕیتان ئەم دوو شوتیە؟ ئەوە تۆزێ زیاد گەییوە. ئەوە زیا گەییوە. ئەوە کە زیا پیا گەییوە. ئەکێشی سەوتەکەی چۆن دیارە. زانیم زیا ئێستا گەییوە؟ کە پیا هەر ئەکێشی. ئەوەمان بۆ بێنەرەوە کاکە زمناکۆ بێ ئێستا بڵێ زەحمەت. ئەمە ئەمە سەوتی خۆشە. ئێستا ها کە پیا ئەکێشی چۆنە سەوتی. دەست خۆش. ئەوە کە پیا ئەکێشی سەوتی وەکو ئەمە نییە. سەوتی نەرمە. ئا سەوتی ڕاستە. نەرمە کە نەرم بوو ئەمە کە پیا ئەکێشی ئێستا مە گەر چاقۆکەشی لێ بەم دەست خۆش. ئێستا دەتەقێ. بۆمان تاقیکەرەوە بۆمان شەرت کە با بزانین ئەم شەرتە. شوتیە بەو ئەمە ئێستا شێوازەیە. ئەم شوتیە. کەواتە ئەگەر شوتی لە سەرەتایە کە ئەمانەوێ دەست بەینە شوتیەک ئەبێ گوێ لە دەنگی بگرین گوێ لە بزانین. سەوتی گرە ئێستا ئەم سەوتە خۆشە زۆربەی ئەم شوتیانەش کە چونکە بە ئاوێکی ئەبێ خۆش. دەنگەکە چۆن بێ کە ئەزانی ئەمە شوتیەکی. ئەمە ها سەوتێک هەیە تاوانەیە خۆت ئەبێ لێی تێبگەی. باش. ئەمە سەوتێک هاتەوە لە ژێر دەستا هەیە کە پیای ئەکێشی سەوتی نەرمە ئەوە زیا گەیوە هەیە کە پیای ئەکێشی ئاوا تەقەیە ئەوە پێ ئێمە پێڵێن ڕەقە بەڵێ. کە زۆر زۆر نەریش بێ ئێمە پێڵێن تەپە بۆ خواردن ناشێت کە پیای ئەکێشی تەپەیە. سەمە تەپە نییە و ڕەقە نییە. تەبیعی کە ئاو کەواتە ئەو تەپەی کە من باسیەکەم نابێ ئەو تەپەی بێ. نا نابێ تەپە بێ. سەبی ئەم سەوتە ئیعتیادی بێ و تەواو. نەک ئا هەیە ئەچێ بە قایمی پیاوێ پێویست بەوە ناکا. هەر ئێستا سەوتەکە دەرەکەوێ تەواو. زۆر باشە کەواتە ئەم شوتیەمان بۆ شەرت بکە کاک پیران بابزانین. ها ئەڵێ شەرتی بە شەرت یا دوو بۆمان شەرت کە شەرتکردن یا بەڵێ بەڵێ بۆمان شەرت کە بابزانین. خەڵک تا چەند گرنگی بەوایە کە شوتیەک ڕێ شەرتی کە ئینجا بیباتەوە بۆ ماڵەوە کاک وەڵاهی پیران؟ بڵێم 70% گرنگی پێیە چونکە ئێستا زۆربەی کەس یەقەی بەوە نییە بەس سوپاس بۆ خوا ئێمە لێرە چەند جار ئەی شوتیمان تۆ خۆ کە فرۆشتبێ شوتیە بیتەوە بۆ ماڵەوە وەڵا شەرتی شەرتیەکەی یان نەو نا؟ نەوبووە بە. تۆ ماشاڵا شارەزای هەیە پێویست بە نەوەڵا شەرتکردن شەرتی ناکا نابووە. وەنیە؟ ئەم ئێستا سوور و زبر شیرینە زۆر زۆر ئەوەش باشە ناوەکەیەتی. شوتیەکی شێری جا تێکەڵ تەنکیشە کە سەوتی خەر شوتیەکی ڕەنگی زۆر جوانە بەڵام کێ لە تامی وایە کاک پیران؟ تامەکەی ئێمە کاتێک کە بۆ کەسێ شەرتێکەین باشە. ئاوا دای ئەنێین بۆی با من ئەڵێن تاقی کەمەوە بابزانم ئەڵێن ئاوا ئەم عەینە مەچەڵەکە ئەڵێن فەرموو. زۆر باشە بابزانین بەو شێوازەیە. تەواوە تەواوە هەتا بڵێ شیرینە خۆتانتان بە کاڵەکەکە ئەڵیم پاقە بەڵام شوتیەکەش بە هەمان شێوازە. نا نا بێ خەم بە ئێمە شوتیەک بە یەکێکین بە شەرت بەو شەرتەش هەیە توێکڵی تەنکە باش هەنێ شوتی هەیە توێکڵ ئەستوورە ئەوەی شاباژێڕە ئەمە زۆر توێکڵی باشە. تەنکە ئەها ئەم توێکڵی ئێرەی تەنکە. باشە کاک پیران ئەم شوتیە مە شوتیە خەت خەتەکانە شوتی تر هەیە هەر شوتی شوتی هەیە سەوزێکی سپیە پێی کاڵە ئەڵێن عوزێم سپیە ئەوەی ئەمە عوزێمە فەرقی چیە لەگەڵ ئەمانەیە؟ وەڵا ئەوەی عوزێمە زیاتر لە عوزێمەوە هەیە. خواست لەسەر کامیانە زۆرتر؟ وەڵای بەپێی کات مۆسیمی خۆیەتی سە ماوەیەکی تر ئێستا کاتی سە ئەوە پێش نییە. ئەم پێنجوێنە بێ ئەو هەبوو خواستی زۆر زۆر لەسەر بوو لەمە زیاتر بوو بەس کە پێنجوێنەکە بێ خواستی ئەو کەمە بێتەوە نابێ ئەنی بۆ بازاڕی نابێت لێرە. زۆر باشە ئەو شوتیانەی کە گرێی پێوە یاخود کە زبریەک لە ڕووکاری دەرەوەیە هەیە ئەوە ئەگەری هەیە هیچ کێشەیەک لە ناو هیچ شوتیەکەیا هەبێ؟ موشکیلەیەکی نییە هیچ موشکیلەیەکی نییە بەس کەواتە لە هەنێ هەمووی شوتیش گرنگتر هەیە. ئەوەیە کە ئێمە لە کاتی شوتی کڕینا گوێ لە دەنگی شوتیەکە گوێ بگرین لێ بزانین. بگریت و شەرتیش نییە هەموو کاتێک گوێ لەو سەوتە بگری ئێستا جاری وایە ئێستا بڵێیت ئەم شوتیە بەڵێ. بە سەوتی ئێمە زۆر زۆر خۆش جوان دەرەچێت جاری وایە شەتەکرێ سپی سپیە و کاڵی شەو تامیشی نییە چەند زۆر جار دەور نابینێت سەوتەکە. باشە تۆ خۆ ڕووبەڕووی ئەوە بوویتەتەوە لە چەند کاتێکا. جار ڕووبەڕووی ئەو شتانە بووینەتەوە ئێمە لێرە ئەمە نییە بڵێی یەک عەینە شتی شت. تر کاک پیران ئەڵێن شوتی بە شانسە بۆ نموونە کە شوتیەک هەڵەگری کابراکە یاخود ئەو کەسانەی کە وەکو بەڕێزتانن ئەڵێ مە شوتیەکی لەوانەیە زۆر باش بێ بەڵێ. سوور و زبر و شیرین بێ بەڵێ. بەڵام کەی بیتەوە بۆ ماڵەوە شەرتێکی بەو شێوازە ناڵێم نیە. ئەخر نا ئیستا جاری وا هەیە بە سەوت و بە هەموو شتێک عەین لە ماڵی نیم سووریشە و زبر و شیرینە کابرا بۆت هێنێ تاوانێ وەڵای ئەڵێ ئەوە ڕەسمەکەیەتی سپی سپیە تامیشی نییە ئەتی خۆ تو شانسە ئەمە یەک دووەم هۆکاری ئەوەش کە وا گەڕێتەوە بێ بارانی بوو ئەمساڵ. ویستم باس لە وشکە ساڵی و بێ بارانی بێ بکەین ئەوە بارانی تا کاری چەند زۆر کرد کاریگەری هەبووە زۆر لەسەر زۆر شووتی؟ کاریگەری خستۆتە سەر بەتایبەتی شووتیش ئەوە لە لە کاریگەری چی لەسەر شووتی هەبووە؟ باران نییە کابرا چێ بە بیرێکی خۆی ئاوێیە یان بە ئەو ئاوە ئەو تاسیری نابێ بۆ ئەمە بەس کە تۆ باران ببارێ ئەوە تەبیعیە و ئاوە. زۆر باش. ئەوەی تا چێشت هەیە هەنێ هەیە چێ سەوڕەکاتە سەری یان لە چێشت دەستکاری ئەکا یان دەرمانێ بەکارێ هێنێ بەس ئەگەر بارانەکە ببارێ تامی خۆشترە ڕەنگی جوانترە بێ.